دواتر لەلایەن هەمزە وەکراوە لە هیندستان. خوای گەورە لە قورئاندا فەرموێت کە بە هیچ شێوەیەک بە هیچ جۆرێک نادادپەروەر نیە. بەڵام من پێم وایە کەوە نادادپەروەریە کە بۆ نامسلمانێک کە زۆر باشتر و چاکارترن لە هەنی مسلمانان کە کۆتاییەکەیان دۆزەخ بێت. و بە هەمان شێوەش نادادپەروەریە کە ئەو مسلمانانە بخرێنە باشتەوە کە وەک هەندێک لە مسلمانەکان چاکار و باش نین. ئەمە پرسیارێکی زۆر گرنگە کە هەمزە کردوێتی ئەوەی کە خوای گەورە بە کەمترین پلەش بێت نادادوەر نیە و ئەو نادادپەروەر نیە بەی شێوێک. کاتێ نامسلمانێکی چاکار دەخاتە ناو دۆزەخەوە نادادپەروەرە. کاتێک مسلمانیش خراپکار بکاتە باشتەوە ئەمە چییە؟ ئەم برایەمان ئاماژی بە ئایەتێک داوە لە قورئانی پیرۆزدە لە سورەتی نیسا جوزئی چوار لە ئایەتی ژمارە چلدا کە خودای گەورە لە قورئانی پیرۆزدا فەرمێت خودای گەورە بە هیچ جۆرێک و هیچ کاتێک و بە هیچ پلەیەک نادادپەروەر نییە بە هیچ شێوەیەک. مانای ئەوەیە کە خودای گەورە دادپەروەرینە لەوەی کە بچووکترین هێندەی گەردیلەیەکیش بێ نادادپەروەری ناکات. وە دەربارەی ئەم پرسیارە ئەوەی کە بۆچی ئەو نامسلمانانەی کاری چاکاکەن دەخرێنە دۆزەخەوە و ئەو مسلمانانەی کە چاگەکار نین بۆچی دەبێت بخرێنە بەهەشتەوە؟ ئێمە دەبێت لە مانەی وشەی چاگەکردن چاگەکاری تێبگەین و کەس چاگەکار چیە؟ بەڵێ کێیە؟ من بۆ ئەوەی واتان لێکم کە تێبگەن نمونەیەکتان پێدەدەم. یەکەم نمونە، ئەگەر با بڵێین بەگشتی ١٩٠ دلاری تاوەتیمان پێ بێت، بەشکرا بێت بۆ ٦٤ەکە. ٦٤ەکە بەڵێ. ئەم ٦٤ەکەیە هەمین پێکەوە دواتر کۆ بکەیتەوە دەبێت بە ١٩٠ دلار و ئەم یەکانەش داباش دەکەین بەسەر چەند کەسێکدا. هەندێک دێیەکەیان بەردەکەوێت، هەندێک بیزیەکەیان بەردەکەوێت، هەندێکیان سی، هەندێکیان زیاتر و هەندێکیان کەمتر. بەڵێ، بۆ شێوازە کەسێکی ئاسایی لەوانەیە ئاگاداری نرخی ئەو یەکەیە نەبێت بە هیچ شێوێک. دەڵێ ئەوەی کە زۆرترین یەکەی پێدرابێت ئەوە دۆڵەمەندترینە. نا، نەخێر، وا نییە. دەبێت بزانین کە نرخی هەر یەکیان بەشێک چەند لەو ٦٤ەکەیدا. لە هەر بەشێ لەو ٦٤ەکەیدا یەکە ١٠٠ دۆلارە، یەشێکی تر ٢٠ دۆلارە، یەکی تر ١٠٠ دۆلارە کە ئەو کەسەیە کە باوەڕی بۆ هەیە کە تەنها یەک خودابوونی هەیە و خودای گەورە هیچ هاوڵێکی نییە و پێغەمبەر محەممەد صەڵی ئەڵڵاهو عەلەیهی وەسەلەم پەیامنێری خودایە. و ئەوەی کە یەکە ٢٠ دۆلارەکەی بەرەکەوێت ئەوە بۆ ئەو کەسەیە کە ڕۆژانە ٥ فەرزە نوێژەکەی بەجێ دێنێت، کەواتە یەک دە دۆلاری ماوە دوو یەکەی ٥ دۆلاری ماوە. دە دۆلاریەکە بۆ کەسێکە کە خێری کردبێت، ٥ دۆلارەکە بۆ کەسێکە کە بەڕۆژوو بوو بێت، و ٥ دۆلاریەکە بۆ کەسێکە کە بچێت بۆ حەج. ئەوانی دیکە ئەگەر ئەمە کۆی بکەیتەوە ١٤٠ دۆلارە، کەواتە ئەوەی کە ماوەتە ٥٩ دۆلارە و هەمی پێکەوە ٦٤ەکەیە، کەواتە ٥٩ دۆلار چەندێکێکە کەوا تەنها لەبەر ئەوەی کە کەسێک سی یەکەی پێیە وای لێ ناکات کە ئەم کەسە دەوڵەمەند بێت. بەڵێ، نایکا بە دەوڵەمەند. کاتە ئەو کەسە سی یەکی ١ دۆلاری پێ بێت، واتە تەنها ٣٠ دۆلاری پێیە. بەڵێ، و ئەو کەسی کە ١٠٠ دۆلاری پێیە دەوڵەمەندترە لە هەموو ئەو یەکانی تر کە پێکەوە کۆ بکرێتەوە. ئەگەر هەموو ٦٣ یەکەکەی تر پێکی شەوە کۆ بکرێتەوە تەنها ٩٩ دۆلارەکات. بەڵام یەکەی ١٠٠ دۆلاری نرخی زیاترە لە ٦٣ یەکەکە پێکەوە کە هەمووی ٩٩ دۆلارەکات. ئەوە شۆکارەکەیە. بەڵێ، ئەوە شۆکارەکەیە کە دروستکەرمان ئەو ڕێسایی داناوە کە زۆر بەڕوونی لە قورئاندا لە سورەتی نیسا لە جوزئی ٤ لە ئایەتی ٤٨ داداوە، لە سورەتی نیسا جوزئی ٤ لە ئایەتی ١٦ کە خودای گەورە هەر تاوانێ خۆش دەبێت ئەگەر خۆی بیەوێت. بەڵام ئەو هەرگیز لە تاوانی شیر خۆش نابێت. هەر کەسێ شرکی بۆ خوا دانابێت تاوانێکی زۆر گەورەیە. ئەوە ترسناکترین تاوانی ئەنجام داوە. بەڵێ، ئەوەش مانای ئەوەی کە گەورترین تاوان لە ئیسلامدا بەپێی قسەکانی دروستکەمە خوای گەورە سوبحانەهو و تەعالا، ئەوەیە کە شرک دروستکەیت بۆ خوای گەورە. دروستکردنی هەوڵ بۆ خودا گەورەترین تاوانە و باشترین شر مرۆڤ کە بیکە یەک تاپەرستیە، باوەڕی بە بوونی یەک خوا و یەک تاخوا هەبێت و باوەڕی بۆ هەبێت کە هیچ کەسێک شتێکی دیکە شایانی پەرستنیە جگە لە ئەڵڵاه و پێغەمبەر محەممەد صەڵی ئەڵڵاهو عەلەیهی وەسەلەم پەیامبەری خۆیە. کەواتە دروستکار ئەو ڕێساکانی دانا ئێمە ژۆ خەڵکانی کە لە تاقیکردنەوە داین. با من نمونەی زیاترتان پێ بدەم. بەڵێ، با نمونەی زیاترتان پێ بدەم. لاەنە تاقیکردنەوەدا دیاری کراوە کە چەند پرسیارێکی زۆرم لە هەیە کە دەبێت جیا تێبپەڕێنیت.
من تاقیکردنوی پزیشکیم کردووە بێجگە لە پەڕەتیۆرەکان تاقیکردنەوەی شەفەیش مانزارەشی هەبوو هەر قوتابیەکی جیا دەبوو لە تاقیکردنەوە پرسیاری شەفەوی زارشیدا دەبچێت جیابەجیا یعنی دەکرا لەو کەسە سەد لە سەد بێنێ لە تاقیکردنەوەی نووسینەکەتە بەڵام لە تاقیکردنەوەی شەفەویدا دەبێ دەرنەچووە ئەگەر تەواوی تاقیکردنەوەکەدا دەرنەچوو نەشتوانیم ناقەشی ئەوە بکەیت کە یاساکە بەو جۆرە بوو کەواتە تاقیکردنەوە زۆرملێکردن لە ئیسلامە یەک تاپەرسیە دەبێت باوەڕت بە بوونی یەک خودا بێت و تەنها یەک ئەڵڵاه بپەرستیت لە یەکەم کۆڵەکانی بڵێیت شایەتی دەدەم کە هیچ خودایشی دیکە نیە جگە لاڵە و پێغەمبەر محەممەد پەیامبەری خوای گەورەیە ئەوە زۆرم لێیە و نابێت تیپەڕێنی ئەگەر لەمەدا دەرنەچی ئەوە لە هەموو تاقیکردنەوەکانە دەرنەچویت لەوانەیە نمرەی زۆر زیاد بێنی لە پرسیارەکانی دیکەدا بەڵام ئەو خاڵ یەکەمەوە لە پێشترە بانم نێشی دیکەتان پێ بڵێم ئەوەی ئەگەر پارەیەکی پرسیاری هەبێت نمرەی گشتی و پرسیارەکانی ئەو پەڕەی هەزار نمرە بێت یەک پرسیارانی زۆرم لێ و لە هەمووی گرنگترە بەڵام بەڵێ زۆر گرنگە بانم نێکی دیکەتان پێ بڵێم ئەوەی ئەگەر پەڕەیەکی پرسیاری هەبێت ئەوە نمرەی گشتی و پرسیارەکانی ئەو پەڕەیە هەزار نمرە بێت یەک پرسیارانی زۆرم لێ لە هەمووی گرنگترە 501 نمرەی لەسەرە کەمترین نمرە بیهێنی بتوانی دەرچی 501 کەواتە ئەگەر لە تاقیکردنەوە 501 نمرە بەدەستێنی ئەوە دەرناچیت ئەگەر لە 501 نمرە کەمتر بێنی ئەوە لە دڵنیەوە دەرناچی مانای ئەوەیە کە دەبێت لە 150 زیاتر بێنی ئینجا دەرەچیت بەلانی کەمەوە 501 نمرە بەدەست بێنی ئەگەر لە 501 کەمتر بێنی ئەوە لە وەزار نمرەیە ئەوە لەو تاقیکردنەوە دەرنەچیت ئەوەش مانای ئەوەیە کە پرسیارە سەرشەکە زۆرم لێشە واتە هەر دەبێت وەڵام بدرێتەوە ئەوە یەکتاپەرستیە یەکەم بنچنی ئیسلامە هیچ کەسێکی دیکەش شایانی پەرستن نیە جگە لە ئەڵڵاه و پێغەمبەر محەممەد پەیامبەری خودایە پێغەمبەری خودای گەورە و خاڵ یەکەم کە 500 نمرە یەک لەسەرە دواتر خاڵی دووەم نوێشە لەوایە 100 نمرەی لەسەر بێت دواتر پێدانی زەکات خێر بێت دواتر چون بۆ حاج لەوانەیە دە نمرەی لەسەر بێت کە لەوانەیە 100 پرسیاری تریشی هەبێت و هەرێکە و یەک یان دوو یان سێ نمرەی لەسەر بێت ئیتر بەو شێوازە دەبێت بەڵام ئەگەر سفر بێنیت لە پرسیارە سەرشەکەدا یەکتاپەرستی لە یەکەم بنچینی ئیسلامدا ئەوە تاقیکردنەوەکە دەرنەچویت کەواتە ئەمە تاقیکردنەوەیە بۆ ڕۆژی دواییمان بەڵێ بۆ ڕۆژی دواییمان بەڵام خودای گەورە لە قورئاندا لە سوورەتی الملیک لە بەشی شەشدا لە ئایەتی دوودا ئەفەرموێت جۆم لێگرن کە بە جوانی بۆتان ڕوونەکەمەوە خوای گەورە کەلەم سوورەتی ئەفەرموێت چی الذی خەلق الموت والحیاتە خوای گەورە ژیان و مردنی دروست کردووە بۆ تاقیکردنەوە بۆ ئەوەی کامتان باشترین لە کردەوەکانتانە کەواتە خوای گەورە سبحان الله تەعالی ناردوونی بووم دنیایە وەک تاقیکردنەوەی بۆ ڕۆژی قیامەتمان وە ڕێسا و یاساکان لە قورئانی پیرۆزدا بۆمان ڕوونکراوەتەوە کە کۆتان نێدراومە بۆمان خوای گەورە بەبەردەوام بوو لە ناردنی کتێبە پیرۆزەکان وەر کاتێ بە شێوێندراوە کتێبە پیرۆزی دیکەی بۆ ناردوین وە پەیامبەری تازی بۆ ناردوین هەر کاتێ شێوێندراوە پەیامی تازی بۆ ناردوین وە کتێبی پیرۆزی تازی بۆ ناردوین وە زۆربەی کتێبە پیرۆزەکان کرنراوەتە سەر زەوی بۆمان بەپێی زانیارییەکانمان چوار دانازانی تەورا زەبور ئینجیل قورئان وە کۆتا نێدراو بۆمان و پیرۆز بۆمان قورئان بووە وە کۆتا پەیامبەرمان پێغەمبەر محەممەد بووە کەواتە لەوانێ بیر لۆ بکەیتەوە ئەم نامسلمانە زۆر ڕاستگوێ نمرەکان بۆ ڕاستگوێ چنێکە لەوانەیە پێنج نمرە بێت بەڵێ پێنج نمرە لەوانەیە لە هەزار نمرەدا پێنجی لەسەر بێت بۆ نمونە کەسێک زۆر خێر بکات لەوانەیە ئەوەش دە نمرەی لەسەر بێت کەسێک زۆر نەرمونیانە دە نمرەی تر بەڵام ئەم دە و پێنج و دوو و سێ و ئەم نمرانە لە هەزار نمرە وات لێ ناکە لە تاقیکردنەوەکەدا دەرچیت لەوانەیە تۆ پێت وات بێ کەمە شتێکی باشە دایان بیست چاکە بکەیت بەڵام ئەگەر ئەو تاکە بسوڵی سەد دۆلارەکە ئەوەی لە تاقیکردنەوەی شەفەویدا لە زارشیە دەرچیت ئەوەی کە نمرەی تەواوەتی بەدەستێنیت ئەوەی یەکتاپەرستی دەردەچێت ئەو کەسە بە دڵنیاییەوە دەردەچێت بەڵێ باشترین کەس ئەو موسڵمانەیە کە باوەڕی بە یەکتاپەرستی هەیە کە نوێژ دەکات و ئەوەی زەکات بدات و ئەوەی بە ڕۆژوو بێت و ئەوەشی کە حەز بکات و خەڵکی خۆش بێت و ڕازگۆ بێت و خراب نەبێت و کحول نەخواتەوە و قومار نەکات و یارمەتیوانی دیکە بدات و یارمەتی دراوسەکانی بات و خێزانی خۆی خۆش بێت و زیاتر و زیاتر باشترینە لەوانەیە 90 نمرە بەدەست بێنێت لەوانەیە زیاتر لە 900 نمرە بەدەست بێنێت لە 1000 نمرە لەوانەیە موسڵمانی دیکە هەبن لەوانەیە کە ڕاستگۆ نەبن بەڵام باوەڕێم بە یەکتاپەرستی بێت بەڵام لەبەری کە باوەڕی بە خودای تاک و تەنهایە لەوانەیە پسوڵەی 100 دۆلاریان پێ بێت ئەوە لە تاقیکردنەوەی شەفەوی لە زارشی لە دەرچوون ئەوان خۆیان 501 نمرەیان هەیە لەو پرسیاردا بنچینیدا کەواتە بەپێی لۆژیکی چیە بەرسین دەبێت لە تاقیکردنەوەکەدا کەسێک کە 501 نمرەیە بێت یان کەسێک کە
پنج نمره چه بید یان ده یان پنج نمره ها بید یان دو سان سان نمره نمره ها بید دبیل هو تبی کچاکاری چیه و خدای گوره And Allah says in the Quran in Surah Hujurat chapter number 49 verse number 13 Ya ayyuha an-nasu inna khalaqnakum min dhakarin wa untha wa jalnakum shu'uban wa qabaila lita'arafu inna akramakum inda Allah yatqakum inna Allah alim khabir ای خالشینا بیگمان ام همون طبعا لنیرو کمک درست کرد و کباب آدم دایک حوا و کدومان بچه نگلو تیره و حوزه جورا جور تا یکتر بناسنو پیوندی تن خوش بر بیکا براسی برسرین ان لایخوا او کسانن کزوتن لخواتر سو فرمان داری خدا بیگمان خوا زانه و با اگا لامان خوای گوربم شوازا بریال اسم مسلمان دادات کنه بپی رگزانه بپی سرمایه نه با رنگانه برات شلکه و هیچ بپی رگزنیه بلکو بپی تقوا چاگه کاری و باورداریه هوشیاری له برابر خوای گورده کواتر وک دوت چاکاری چیه اسا چاکاری چیه بیر کنه خدای گوره ک جانی پی بخشوین او ذاتی ک جلو خواردن و همو نعمت کی پی بخشوین بیج گلو خالنی ک اوتمان چن کس لی ام سپاس گزاری خوای گورین بو او اوی ک پی بخشوین ببلاش چن کس لی ما سپاسی خوای گوره اکین ک بو هوای ک همانه اگر بو چون خولش کم نبیت او امرید چن کس لئیما کواتا بین پیشای خوتان هاول پیدا بکین بو دروست کرمان که ام همو پیداویسی پی بخشین لجیان دا جستی پیداوین که تندرسی باش پیداوین دا که خوارنی پی بخشین بوی بیخوین و جلو برگی پی بخشین دواتا توالی کسی که چاکاری گورترین تاوان اوه کبی که هاول پیدا بکی بخوای گورا او خوای که پرسی کسی که دیگه که به حال درو بود درست کمان بوی اکه دبی تبگی لمانه چاکاری چاکاری چی او زور گرنگا دبی زور برونی لو تبگید که آتا دبی تبگی که چاکاری چی او درک با داد پروری خوای گوره نه آسی دمیشه درگی پیکی بله با دلنیایی تو درکی پیکی که آتا اگر اما بزنید او انشاءالله هرگیز دیشی داد پروری خوای گوره نه آسید هیوه درم الان پرسرکت برگ